خوێندکارانی خۆشەویست، من مامۆستا کارزان لە ئامادەیی کرێڤەری ناحکومی لە بابەتێکی نوێی کیمیا پێتان دەگەیمەوە. بابەتەکی ترمان هەیە زۆر گرنگە، ئەو ڕێسانەی کە لە پێشەوە خینمان ئیشت پێ دەبی لۆ ئێرە، ئەویش چییە؟ ئایۆنە هاوکێشەی پەتی یان هاوکێشەی ئایۆنی پەتی لەگەر چێ؟ لەگەر ئایۆنی سەیرکەر. تەبعەن ئەو بابەتە گرنگە، پەیوەندی بە ڕێسا گشتیەکانی توانەوێتی هەیە. ئەگەر تەمەشا ئەسیلەکانی وزاری بکەی زۆربەی ئەسیلەکان ئەلێرە پرسیارەکە لۆ دێتەوە. ئەوجا یان دەرێ ئایۆنی هاوکێشەی پەتی چیە یان دەرێ ئایۆنی سەیرکەر چیە. مەبەستمان چیە لە هاوکێشە ئایۆنیە پەتیەکان یان ئایۆنە هاوکێشەی پەتی؟ ئایۆنە هاوکێشەی پەتی دەرێین هاوکێشەیەکە ئاوێتە و ئایۆنی تێدایە کە تووشی گۆڕانی کیمیایی بووە. هاوکێشەی ئایۆنی پەتی ئا پێناسەکەی ناوەکەیتی بریتیە لە هاوکێشە ئاوێتەی تێدایە و ئایۆنیشی تێدایە کە چی لێ هاتێ تووشی گۆڕانی کیمیایی بووە. مەبەستمان چیە لەو قسە ئەگەر بە یەک هاوکێشەی گشتی ڕوونی بکەینەوە ئێستا بۆ نمونە ها مەبەستمان ئەوەیە یەعنی ئەتوو لێرە ئایۆنت هەیە ئایۆن ئەلێرە ئایۆنت هەیە ئایۆنەکان لەگەر یەکتر یەک دەگرن ئەلێرە تەبعەن ئاوێتەی دروست دەکەن ئاوێتە بەس ئەلێرە ئەو ئاوێتەی کە دروست دەبی ئاگەدار بە دەبی چ بیتن دەبیت solid بیت کە دەرێن گۆڕانی کیمیایی بەسەرداتێ یعنی مادەکە بۆ نمونە بوویتە solid یان لە بەندەکانی تر دێنە سەری بۆ نمونە بوویتە شل بەڵام ئەلێرە کە دەرێین ئایۆنە هاوکێشەی پەتی یەعنی دەبی لە بەرهەم ئاوێتەکە ئاوێتە چ ڕەق بیتن بەڕاستی ئایۆنت هەیە کالێک دەکەن چ دروست دەبی ئاوێتە دروست دەبی ئەو ئاوێتەی هەیتمان دەبی چ بیتن دەبی نەتواوە بیتن واتە دەبی solid بیتن هاوکێشەکەوە بە شێوەی گشتی نووسیمان ئاوێتەی تێدایە ئاوێتەکە دەکەتە بەرهەم لەگەر چ لەگەر ئایۆن. ئەدی ئەگەر solid نەبوو بۆ نمونە aqua بوو ئەوە دەبیتە چ؟ دەبیتە سەیرکەر، نابەشدار. ئایۆنی سەیرکەر چیە؟ ئایۆنی نابەشدار چیە؟ دەرێ بریتیە لەو ئایۆنانەی، بزانە نەمان گوت بریتیە لە هاوکێشە، بریتیە لەو ئایۆنانەی کە لە ئایۆنە هاوکێشەی پەتی بەدەر ناکەون. ئەو ئایۆنانەن کە تووشی گۆڕانی کیمیایی نابن پێش ڕوودانی کارلێک یەعنی کارکردوو، دوای ڕوودانی کارلێک یەعنی بەرهەمهاتوو، واتە دۆخیان نەگۆڕایە. لە بنەوەش وەکو تێبینی نووسیتمان لێرەش پێت دەرێین ئایۆنە هاوکێشەی پەتی لەوەی بناسیەوە دائیمەن ئەو دوو مادەی کە کارلێک دەکات تەبعەن ئەلێرە کارلێکی جووتە گۆڕینەوەمان هەیە قوتابیانی خۆشەویست لە پێشەوە سەرەتا کارلێکی چما وەرگرت لێک هەڵوەشان یعنی ئاوێتەکمان هەبوو دەبووە دوو مادە دوو ئایۆن یان زیاتر ئەلێرە کارلێکی جووتە گۆڕینەوەمان هەیە جووتە گۆڕینەوە یعنی دوو ئاوێتەت هەیە کارلێک دەکات لە بەرهەم دوو ئاوێتەی نوێ دروست دەبیتن. ئەوجا ئەو دوو ئاوێتە نوێی کە دروست دەبێت دەکرێت هەردووکی aqua بیت، دەکرێت هەردووکی solid بیت، دەکرێت یەک aqua بیت یەک solid بیتن. کە solid مان هەیە یعنی پەتیمان هەیە، کە solid مان نەبوو یعنی پەتیمان نییە. کە aqua مان هەیە یعنی ئایۆنی سەیرکەر نابەشدارمان هەیە. ئەگەر aqua مان نەبوو لەبەرهەم یعنی دوو ئاوێتەت کە لۆ دروست دەبی دوو ئاوێتەی نوێ هەردووکی solid بوو مادەی ڕەق بوو یعنی ئایۆنی سەیرکەرت نییە. کەواتە سەیرکەر گۆتمان ئایۆنە تووشی گۆڕانی کیمیایی نابی پێش ڕوودانی کالێک دوای ڕوودانی کالێک یان دەرێن بریتیە لەو ئایۆنانەی کە لە ئایۆنە هاوکێشەی پەتی بەدەر ناکەون واش پێناسەکە کرایە. هەندەک تێبینیمان نووسیە کو ئایۆنە هاوکێشەی پەتی بنووسین کو ئایۆنی سەیرکەر دیاری بکەین. تەبعەن سەرەتا کارلێکی جووتە گۆڕینەوە دەنووسین بە شێوەی هاوسەنگ دوو ئاوێتەمان هەیە دوو ئاوێتەی نوێ دروست دەبیتن وەکو تێبینیەکی گشتی کە لە پۆلی یازدەش خویندتت بۆ نمونە دەمانگوت چ A X A X زائیدەن B Y. A X یەعنی چ؟ یەعنی ئاوێتە. B Y یەعنی چ؟ یەعنی ئاوێتە. لەگەر یەکتر یەک دەگرن دوو ئاوێتەی نوێ دروست دەبیتن. ئا زۆربەی جا وا دەرێینە تەڵەبەی دەرێین نزیک و نزیک، دوور و دوور یەک دەگرن. لەسەر هەمووی تەتبیق نابی بەس ئەوە ڕێگەکی ئاسانە لۆی بتوانی هاوکێشەی بنووسی. بۆ نموونە دەبیتە B X زائیدەن زائیدەن A Y. کەواتە لێرە دوو ئاوێتەمان هەبوو، ئاوێتەکی کیمیایی، ئاوێتەکی کیمیایی لە بەرهەم دوو ئاوێتەی نوێ دروست بوو. ئەوجا ئەوەی زۆر گرنگە ئیشمان بە چیە دۆخەکان، دۆخەکان دیاری بکەی. ئەمن ئەوە بە شێوەی گشتی نووسیتم. بۆ نمونە ئەلێرەوە دۆخەکەی وەکو نمونە دەنووسم S. ئەوە گشتیە B X مان نییە بەس وەکو گشتی دەنووسین. بۆ نمونە دۆخەکەی دەنووسم aqua. کەواتە لێرە کە یەک S دەرچوو یەعنی چت هەیە؟ یەعنی پەتیت هەیە. کە یەک aqua دەرچوو یەعنی چت هەیە؟ یەعنی سەیرکەریشت هەیە. بەڵام ئەدی ئەگەر وامان نووسی بۆ نموونە ئەوەشم کردە aqua، ها ئەوەشم کردە aqua، یەعنی چ؟ یەعنی بەس سەیرکەرمان هەیە. واتە پەتیمان نییە. ئەگەر هەردووکم گۆڕی کردمە بۆ نموونە solid، ها ئەوە solid، ئەوەش solid، کەواتە بەس چمان هەیە؟ بەس پەتیمان هەیە. کەواتە ئایۆنە هاوکێشەی پەتی لەگەر ئایۆنی سەیرکەر ئەو کارلێکانەی لێرە هەیتمان پێی دەرێن کارلێکی چ؟ کارلێکی جووتە گۆڕینەوە. گۆتمان وەکو تێبینی ئەو تێبینیەی بنەوە نووسیتمان کە دوو ئاوێتەت هەیە کارلێک دەکات دوو ئاوێتەی نوێ دروست دەبیت. لە بەرهەم ئەوەی مادە ڕەقەکە نیشتووەکە دەبیتە ئایۆنە هاوکێشەی پەتی، ئەوەی ئەکوایەکە دەبیتە چ؟ دەبیتە ئایۆنی سەیرکەر. با بێین لەسەر ئێرە هەندێک پرسیار تەمەشا بکەین، دوای بچین بە شێوەی پرسیاری وزاری بە شێوەی هەڵبژاردن تەمەشا بکەین. پرسیارەمان هەیە. دەرێ ئەو نیشتووە دیاری بکە کە لە کاتی تێکەڵکردنی دوو ئاوەگیراوەی نیتراتی زینک هەروەها گۆگردیدی ئەمونیۆم پەیدا دەبیت. ئاڵوگۆڕە هاوکێشەی دوانی شیاو بنووسە، ئەوجە هاوکێشە بە شێوگ و ئایۆنە هاوکێشەی گشتی ئایۆنە هاوکێشەی پەتی بنووسە. ئەوەی گرنگە زیاتر ئەمە لێرە هاوکێشەکەت بۆ دەنووسین، دوای ئایۆنە هاوکێشەی پەتی لەگەر ئایۆنی سەیرکەر دیاری دەکەین. ئا دەرێ چمان هەیە؟ نیتراتی زینک نیتراتی نیتراتی زینک کارلێک دەکات لەگەر چ؟ گۆگردیدی ئەمۆنیۆم گۆگردیدی گۆگردیدی ئەمۆنیۆم گۆگردیدی ئەمۆنیۆم ئایا لە بەرهەم چ دروست دەبیت؟ ئایا لە بەرهەم چ دروست دەبیتن؟ طبعا سەرەتا شێوگەکەی دەنووسی زینک یعنی ZN نیترات یعنی NO3 طبعا بارگەی وەی موجب دووە بارگەی وەی سالب یەکە شێوەگەکەی وای لێ دێ دەبیتە ZnNO3 by 2 ئەو دووە بارگەی زینکەکەیە ئەوە یەکە دێتە پاڵ زینکەکە کەواتە ئەوە شێوگەکەمان نووسی aqua ئاوەگیراوەیە سەرەتا دائیمەن ئەو مادانەی کە کارلێک دەکەن بە شێوەی aqua نە گۆگردیدی ئەمۆنیۆم ئەمۆنیۆم یعنی NH4 گۆگرد یەعنی S. ئەوە سالب دووە بارگەکەی دێتە پاڵەوەی لەبەرئەوەی فڕەگەردی لێوە کردمە ناو کەوانەی ئەوە موجەب یەکە یەکەکە دێتە ئێرە ئەوە نەمنووسی کەواتەوە شێوگەکەم لۆت نووسی شێوگی نیتراتی زینک لەگەر چێ لەگەر گۆگردیدی ئەمۆنیۆم ئەگەر ئەو دووە کارلێک بکەن تەبعەن گۆتمان کارلێکەکان پێی دەرێن کارلێکی جووتە گۆڕینەوە ئەو دوو مادە لەگە یەکتر یەک دەگرن NH4 NH4 NO3 ئەو دوو مادەش لەگەر یەکتر یەک دەگرن گۆگرد لەگەر زینگەکە دەبیتە ZN ZNS گۆتمان ئەوەی گرنگە زیاتر ئەلێرە دۆخەکان دیاری بکەین ئیشمان بەچ دەبیتن بە ڕێسا گشتیەکانی توانەوێتی کەواتەوە هاوکێشەکەمان نووسی ئەگەر هاوسەنجی بکەی زینگ لێرە یەکە بۆ نمونە لێرەش یەک زینکمان هەیە NO3 by 2 یعنی دوومان هەیە ئەگەدار بە غەڵەت نەکە کە درێن NO3 واتە یەک کە دەرێن by two یعنی دوو by three یعنی سێ لەبەر ئەوە لێرە دووم دانا لە پێشەوە لۆی هاوسەنگی بکەم NH four by two ئەو دووەم دانا دەبیتە NH four ش کەواتە هاوسەنگ بوو S ەکە یەکە لەوێ ژێکە کەواتەوە هاوکێشەکەمان نووسی کارلێکی جووتە گۆڕینەوەمان نووسی بە شێوەیەکی چ بە شێوەیەکی هاوسەنگ گۆتمان ئەوەی زۆر گرنگە دۆخەکان دیاری بکەی بەپێی ڕێسا گشتیەکانی توانەوێتی دەرێن NH4NO3 چی لێدێت دەتوێتەوە لۆ دەتوێتەوە لەبەر NH4 لەبەر NO3 هەردووکی تواوەیە ZNS مامۆستا S ناتوێتەوە بەڵام ئەگەر پێنج توخمی لەگەر بوو دەتوێتەوە ئەو پێنج توخمە نییە کەواتە لێرە نیشتووە نووسیم solid لەبەر ئەوەی aqua مان هەیە S مان هەیە یعنی ئەمە هەم سیرکەرمان هەیە هەم پەتیمان هەیە هەنگاوی دووەم ئایۆنە هاوکێشەی گشتی دەنووسین ئایۆنە هاوکێشەی گشتی چییە؟ یعنی ئەوانەی aqua نە لێکی جیا دەکەیەوە تازە وەکو تێبینی گوتمان ئەوانەی solid ە ئەوانە وەکو خۆی دەنووسی بەڵام ئەوانەی aqua نە لێکی جیا دەکەیەوە با ئەو نمونە لۆ تەواوی بکەین بۆ نمونە ZnNO3 by 2 مامۆستا دەبیتە Zn موجب دوو زائیدەن دوو NO3 سالب یەک aqua aqua ئەوە دەیکەمە ئایۆنە هاوکێشەی گشتی NH4 NH4 by 2 S مامۆستا دەبیتە دوو NH4 موجب زائیدەن S سالب دوو کەواتە aqua aqua بزانە ئەو دووە لەبەرەوەی aqua بوون چم کرد لێکم جیا کردەوە لێکم هەڵوەشان بەرهەم دووبارە لەبەرەوەی aqua یە لێکی جیا دەکەمەوە مامۆستا NH4 موجب دوو NH4 مان هەیە زائیدەن دوو NO3 سالب یەک. aqua aqua ZN موجب دوو S سالب دوو نا مامۆستا ئەوە لەبەرەوەی مادەی solid ە ئاگدار بە لێکی جیا ناکەیەوە وەکو خۆی دەنووسیەوە ZN ZN S. لەبەر چ ئەوەمان وەکو خۆی نووسی solid؟ تازە وەکو تێبینی لەسەرێ پێتمان نیشاندا، گۆتمان بەپێی ڕێسا گشتیەکانی توانەوێتی ئەو مادانەی کە ناتوێنەوە پێویست ناکا لێکی هەڵوەشێنی. ئەلێرە بزانە ئەوە تواوە بوو لێکم هەڵوەشان، تواوە بوو لێکم هەڵوەشان، تواوە بوو لێکم هەڵوەشان. ئەوە لەبەرئەوەی solid بوو وەکو خۆم نووسیەوە. ئەلێرە تەمەشا بکە ئەو ئایۆنانەی نەگۆڕانە تەبعەن پێیان دەرێین سەیرکەر. تەمەشا دەکەین NH4 ئەلێرە هەیتمان ئەلێرەش هەیتمان نەگۆڕایە کەواتە سەیرکەرە. NO3 هەیتمان لێرە aqua NO3 هەیتمان لێرە aqua نەگۆڕایە کەواتە سەیرکەرە. کەواتە ئەگەر لێرە بە کورتی بینوسین سەیرکەرمان چییە؟ سەیرکەر ئایۆنی سەیرکەر چییە؟ ئایۆنی نابەشدار چییە؟ ئایۆنی نابەشدار دەرێ مامۆستا NH4 موجەبی یەک NH4 موجەبی یەک و NO3 سالب یەک دەبیتە سەیرکەر. کەواتە گۆتمان سەیرکەر کو دیاری دەکەین؟ ئەو مادەی کە لە بەرهەم aqua بۆ ئەو پێی دەرین سەیرکەر بە کورتی. solid ەکە یەعنی ZnS ەکە دەبیتە چ؟ دەبیتە پەتی. ئەوەی ئێستا زۆر گرنگە ئەتو ئەو دووەی دیاری بکەی. زۆر پێویستمان بەوانە نابیتن کە لە امتحان لۆت دێتەوە زیاتر دەرێ ئایۆنە هاوکێشەی پەتی چیە ئایۆنی سەیرکەر چیە کەواتە ئەوە سەیرکەرەکەمان دیاری کرد چمان هەڵبژارد لە بەرهەم aqua یەکە ئەها بە کورتی کە دوو مادە کارلێک دەکات لە بەرهەم مادە تواوەکە aqua یەکە دەبیتە سەیرکەر لەبەرئەوە دەرێین NH4 NO3 سەیرکەرە دایمەنیش بە شێوەی ئایۆن مەری NH4 NO3 NH4 موجەب و NO3 سالب یەک ئەوەی دەمینێتەوە پەتیە لێرە چ مایتەوە مامۆستا ZN ها ZN موجەب دوو چ مایتەوە مامۆستا S سالب دوو aqua aqua لە بەرهەم چمان هەیە ئاوێتەکەی مایتەوە مامۆستا ZnS ئەوە پێی دەرین چ پێی دەرین پەتی گۆتمان ئایۆنە هاوکێشەی پەتی یەعنی چ یەعنی مامۆستا ئاوێتەکی تێدایە لە ئاودا ناتوێتەوە بزانە ZnS ەکەم کردە پەتی ئەوجە بە شێوەی هاوکێشە بینوسە ZnS لە بەرهەم دانێ ئەرێ ZnS لە چ دروست بووە مامۆستا Zn موجەب دوو لەگەر چ لەگەر S سالب دوو ئاگەداری بارگەکانی سەریش بە چونکە دەکرێ بارگەکانیش بە غەڵەت بتداتێ بۆ نمونە لە امتحان لۆت دێتەوە دەرێ ئایۆنە هاوکێشەی پەتی چییە هەمان شتت دەداتێ لێرە دەنووسی Zn چ سالب دوو S سالب دوو غەڵەت نەکەی ئاگەدار بە لەوانە ورد بە مامۆستا Zn موجەب دوو زائیدەن S سالب دوو دەبیتە ZnS ئەوە ئایۆنە هاوکێشەی پەتی کەواتە لێرە لەو بابەتە ئێستا ئەوەی گرنگە تەرکیزی دەی بخەیە سەرێ زۆر چییە ئایۆنی سەیرکەر نابەشدار لەگەر ئایۆنە هاوکێشەی پەتی. گۆتمان وەکو تێبینیەکی ئاسانیش لەوەی لە کنت ئاسان بیتن مامۆستا کە دوو ئاوێتەی نوێ دروست دەبیتن ئەگەر aqua مان هەبوو لە بەرهەم یەعنی سەیرکەرمان هەیە ئەگەر solid مان هەبوو یەعنی پەتیشمان هەیە ئێستا لێرە لەو نموونەی هەردووکمان هەبوو هەم سەیرکەرمان هەبوو هەم پەتیمان هەبوو نموونەی پاشەوی ئەگەر تەمەشا بکەین نموونەی بنەوە هەمان نموونەیە، دەرێ هاوکێشەی کیمیایی هاوسەنگ، ئایۆنە هاوکێشەی گشتی بنووسە، هەروەها ئایۆنە نابەشدارەکان دیاری بکە، ئایۆنە هاوکێشەی پەتی بنووسە. تەبعەن ئەمە لێرە ئەو هەموو هەنگاوانە ناکەین، زیاتر گرنگەکە ئەوەیە پێت دەرێین ئایۆنە هاوکێشەی پەتی، ئایۆنی سەیرکەر ئەوانە دۆ دەکەین. ئەوەش دیاری دەکەین، بۆ نموونە هاوکێشەکە دۆ دەنووسین، هاوکێشەکەی کە هەیتمان کلۆریدی جیوەی دوانیمان هەیە، کلۆریدی جیوەی دوانی. کلۆریدی جیوەی دوانی ئاگەدار بە ئەوە دەتوێتەوە تەبعەن ئەوە گرنگە دەمانگو کلۆریدی جیوە ناتوێتەوە یەکی ناتوێتەوە بەڵام دوانیە دەتوێتەوە یەعنی چ AG AgCl2 دائیمەن مادەی کارکردو تواوەنە aqua نە دوو مادە کو کارلێک دەکەی دەی بتوێتەوە ئەتوو بە شێوەی solid تێکەڵ یەکتری بکەی ئەو دوو مادەیە کارلێک ناکات لەگەر یەکتر دەبی AgCl2 لە ناو دەفرەک بتاوێنیەوە گۆگردیدی پۆتاسیۆم یەعنی K2S ەکەش بتوێنی و ئەوجە تێکەڵ یەکتری بکەی لەوەی کالێک ڕووبدا وەکو تێبینی گۆگردیدی پۆتاسیۆم یەعنی K2S ئەوەش مادەشی aqua یە تواندیتمانەوە لەگەر یەکتر کالێک بکەنەوە کالێکەکەمان نووسی دووبارە گۆتمان نزیک و نزیک لەگەر یەکتر یەک دەگرن وەکو تێبینی هەروەها دوور و دوورەکەش لەگەر یەکتر یەک دەگرن. AgS مامۆستا ناتوێتەوە solid لۆ ناتوێتەوە لەبەرئەوەی گۆگردی تێدایە گۆگرد ناتوێتەوە سۆدیۆم وانەی لەگەر نییە کەواتە ناتوێتەوە لەبەر ئەوەی aqua و S ت هەیە یعنی هەردووکت هەیە ئایۆنە هاوکێشەی پەتیت هەیە ئایۆنی سەیرکەریشت هەیە ئێستا پێت برین سەیرکەر چییە لێرە دەرێی مامۆستا ئەوە دەبیتە سەیرکەر ئەوە دەبیتە چ؟ دەبیتە سەیرکەر. یەعنی ئەگە برێین سەیرکەر چیە دەرێی K موجەب Cl سالب. ئێستا وەکو هەڵبژاردنیش پرسیار دەنووسین. ئەگە برێین پەتی چیە دەرێی مامۆستا ئەوە دەبیتە پەتی. ئەوە دەبیتە پەتی. ئەوجە بە شێوەی هاوکێشە بینووسە بۆ نموونە دایدەنێی دەرێی چ؟ AgS. یەعنی ئەمە ئەوە بەرهەممان نووسی. ئەرێ AgS لە چ دروست بووە؟ مامۆستا لە Ag لەگەر چ؟ لەگەر S، چونکە مە گۆتمان ئایۆنە هاوکێشەی پەتی هاوکێشەیە، ئەوە هاوکێشەم نووسی، دەبی ئایۆنی تێدابی لەگەر چ؟ لەگەر ئاوێتە. Ag یەکەش بارگەکەی موجەب دووە، ئاگاداربە ئەو بارگانەش، S ەکە سالب دووە، کەواتەوە بۆ چ؟ بۆ ئایۆنە هاوکێشەی پەتی. ئەوە ئایۆنە هاوکێشەی پەتیشمان نووسی بە نسبەت ئەو نموونە. کەواتە لێرە ئاگاداربە ئەوانە گرنگە. پێشتر وا دەهاتەوە لە امتحاندا ئیمەن دەیگۆ هاوکێشەکە بینوسە، ئایۆنە هاوکێشەی گشتی بنوسە، ئایۆنە هاوکێشەی پەتی دیاری بکە، ئایۆنی سەیرکەر دیاری بکە. بەڵام ئێستا زۆربەی هەڵبژاردنەکان هەر ئەو دوو شتەت لێ داوا دەکات، دەرێ سەیرکەر چییە، هەروەها پەتی چییە. ستا لە بنەوە هەندێک پرسیارمان نووسییە، تەمەشای بکەین. ئەو پرسیارانە بە خۆت بیکە، ئایا لە کاتی تێکەڵکردنی هەریەکە لەم گیراوانەی خوارەوە نیشت و پەیدا دەبیت یان نا؟ ئەگە پەیدا دەبی ئایۆنە هاوکێشەی پەتی بنووسە، ئەگە پەیدا نابیت یعنی ئایۆنە هاوکێشەی پەتیمان نییە. ئەوجا کە دەرێین ئایۆنە هاوکێشەی پەتیمان نییە ئاگادار بە یعنی کارلێک ڕوو نادات. بۆ نموونە دوو ئاوێتەمان هەیە کارلێک دەکات، ئەها وەکو ئێرە دوو ئاوێتەمان هەیە کارلێک دەکات، دوو ئاوێتەی نوێ دروست دەبیتن. تەمەشا دەکەی هەردووشی ئەکوانە یەعنی پەتیمان نییە کە پەتیمان نییە کەواتە کە دەرێن کارلێکەکە ڕووناداتن ئەو نمونانە وەکو نمونەی سەرەیە بە خۆت بیکە ئەندەک پرسیاری وزاری تەمەشا دەکەین ئێستا بۆ نمونە لە وزاری ئێستا زیاتر وا پرسیارت دۆ دێتەوە پرسیارەمان هەیە دەرێت چ؟ 2013 لە امتحانی وزاری هایتەوە ئەم ئایۆنانە چین کە لە ئایۆنە هاوکێشەی پەتی کارلێکی نیشاندنی نێوان دوو گیراوەی نیتراتی زینک، فۆسفاتی سۆدیۆم، ڕوودەدات دەرناکەون، کامەیە؟ ئا بزانە جەماعەت، پرسیارەکان دائیمەن قیچەک لێت دەشێوێنی، ئەو پرسیارە مەبەستی چییە؟ بە کورتی یەعنی ئایۆنی سەیرکەر دیاری بکە. ئەرێ چ ئایۆنێک لە ئایۆنە هاوکێشەی پەتی بەدەر ناکەویت؟ مامۆستا ئایۆنی سەیرکەر. کەواتە مەبەستی ئەو پرسیارەی ڕاستەخۆ پێتی نەگۆتێ ئایۆنی سەیرکەر نابەشدار دیاری بکە. دەرێ ئەم ئایۆنانە چین کە لە ئایۆنە هاوکێشەی پەتی دەرناکەون؟ یەعنی ئایۆنی سەیرکەر. کەواتە ئێستا لێرە ئەگەر تەمەشای بکەین ئەها واتە ئایۆنی سەیرکەر سەیرکەر نابەشدار نابەشدار دیار بکە مەبەستی ئەوەی ئەو پرسیارە ئەگەر لە جێوە بۆ نموونە بینووسین، ها دەرێین ئەو دووە لەگەر یەکتر یەک دەگرن، ئەو دووەش لەگەر یەکتر یەک دەگرن. سەرێ دەبیتە چ مامۆستا؟ NaNO3. بنەوە دەبیتە چ؟ Zn3PO4 لەناو کەوانەی by two. ئیشم بێرەیە زیاتر. دۆخی وەی چییە؟ دۆخی وەی چییە؟ چونکە کە دەرێ سەیرکەر بزانین چان ئەکوایە ئەو سەیرکەرە. ئەوە دەبیتە چ؟ Solid. ئیشم بەوەی نییە. چونکە وەکو لە پێشەوە باسمان کرد گوتمان کە پێت دەرێ سەیرکەر نابەشدار یعنی aqua یەکە ئەگە برێ پەتی ئیشم بەوەیە لەبەر ئەوەی ئەوە solid ە PO4 ی تێدایە PO4 ناتوێتەوە کەواتە ئەوە دەبیتە پەتی بەس پرسیارەکە دەرێ چ دەرێ سەیرکەر منۆ دیاریکە ئەوە بە پێی ڕێساکان aqua یە بە پێی ڕێساکان aqua یە Na تێدایە NO3 تێدایە کەواتە ئەوە دەبیتە چ دەبیتە سەیرکەر ئەوە دەبیتە سەیرکەر تەمەشا لقی A لقی B لقی جیم، لقی دال، شان Na و NO3 تێدایە ئەو دەبیتە وەڵامەکە. لقی A، نەخێر مامۆستا وە هەر ئاوێتەکەی هەیتمان بۆ نمونە دایتەمە ZnNO3 نا دەبی Na و NO3 تێدابی. لقی B، نەخێر مامۆستا وە پەتیەکەیە. لقی جیم، بەڵێ مامۆستا NaNO3 دەبیتە چ؟ دەبیتە ئایۆنی سەیرکەر لە نێوان دوو ئاوەگیراوەی نیتراتی زینک هەروەها فۆسفاتی سۆدیۆم. ئەوە بە نسبەت ئەو نموونە کە هەمان بوو. نموونەی بنەوە نەفسی شتە دووبارە داوای ئایۆنی سەیرکەر نابەشدار دەکا. دەرێ لەم کارلێکەدا لە امتحانی وزاری ئایتەوە ئایۆنی سەیرکەر ئایۆنی نابەشدار چییە؟ هاوکێشەکەی دایتەمە بەس تەمەشا دەکەین ئەلێرە دۆخەکانی نەدایتەمە گۆتمان ئەوەی گرنگە چییە دۆخەکەیە دەبی دیاری بکەی دۆخی ئەو دوو ئاوێتەی دیاری بکە ئەگەر aqua بوو یعنی سەیرکەرت هەیە ئەگەر aqua نەبوو واتە سەیرکەرت نییە. ئێستا دەرێین PbS مامۆستا PbS ناتوێتەوە. لۆ ناتوێتەوە solid ە لەبەرەوەی گۆگردی تێدایە گۆگرد ناتوێتەوە. کەواتە ئەوە سەیرکەر نییە پەتیە. ئەلێرە ZnS مامۆستا ئەوەش ناتوێتەوە لەبەر چێ لەبەرەوەی گۆگردی تێدایە لەبەر ئەوەی aqua مان نەبوو لێرە لەو نمونەی کەواتە سەیرکەرمان نییە. یەعنی ئێستا هەموو هاوکێشەی پەتیە. یەعنی ئێستا لێرە ئەگەر هاوکێشەی پەتی لۆ بنووسین وەکو نموونە ئەگەدار بە وەکو تێبینی دوو هاوکێشەمان هەیە هاوکێشەک PbS ە لە بەرهەم هاوکێشەکەی تر لە بەرهەم چییە ZnS هەمووی دەبیتە پەتی واتە لێرە سەیرکەر نییە ئایا سەیرکەر ئەو ئایۆنەیە ئایا ئەو ئایۆنەیە ئایا ئەو ئایۆن نەخێر سەیرکەر نییە. لەبەر چ سەیرکەر نەبوو؟ چونکە چونکە لە بەرهەم لە بەرهەم aqua aqua نەبوو لەبەر ئەوە سەیرکەرمان نییە کەواتە لێرە لەو نمونەی ئایۆنی سەیرکەرمان نییە. ئەوە دوو نمونەمان لۆت کرد لەسەر ئایۆنی سەیرکەر یان ئایۆنی نابەشدار. ئێستا دەچین هەندێک پرسیار تەمەشا دەکەین لەسەر ئایۆنە هاوکێشەی پەتیش. تەبعەن لەسەر پەتیەکەش زۆر پرسیاری لێ هاتیتەوە هەندێک لەوانە تەمەشا دەکەین. کەواتە گۆتمان بە کورتی سەیرکەری کو دەناسیەوە پێش ئەوەی تێپەڕین ماموستا لە بەرهەم aqua مان هەبوو یەعنی سەیرکەرمان هەیە. aqua مان نەبوو یەعنی سەیرکەرمان نییە. ئێستا لەو نمونەی aqua مان هەبوو کەواتە سەیرکەرمان هەبوو. لەو نمونەی aqua مان نەبوو دیاریم کرد بە پێی ڕێسایەکان هەردووکی solid بوو کەواتە سەیرکەرمان نییە. ئێستا بڕۆین هەندێک پرسیار تەمەشا کەین لەسەر ئایۆنە هاوکێشەی پەتی. ئەو پرسیارە ئەگەر تەمەشا بکەین دەرێ ئایۆنە هاوکێشەی پەتی بنووسە لە کارلێکی نیشاندنی نێوان دوو ئاوەگیراوەی نیتراتی زیو لەگەر چ؟ لەگەر گۆگردیدی سۆدیۆم. ئەگەر ئەو دوو مادە کارلێک بکەن ئایا ئایۆنە هاوکێشەی پەتی چیە؟ گۆتمان وەکو بەبیرهینانەوە کە دەرێ ئایۆنە هاوکێشەی پەتی یەعنی دەبی لە بەرهەم مادەی ڕەقت هەبیت. مادەی solid ت هەبیتن. ئەگەر هاوکێشەکان لۆ خۆم لە لایەک بنووسم نیتراتی زیو یەعنی AgNO3 ئاگەدار بە بە غەڵەت مەنووسە زیو یەعنی Ag نیترات یەعنی NO3 موجەبیەک و سالبیەکە لەگەر یەکتر دەڕۆن ئەوە aqua وتمان سەرەتا aqua نە پێش کارلێک گۆگردیدی سۆدیۆم یەعنی Na2S ئەوە سالب دووە دووەکە مینا ئێرە و موجەب یەکە یەکەکە دێتە ئێرە ئەوە دەبیتە چ aqua ئەو دووە کارلێک بکەن تەمەشای بەرهەمەکە بکەین بزانین چمان لۆ دروست دەبی دووبارە نزیک و نزیک یەک دەگرن دوور و دوور لەگەر یەکتر یەک دەگرن دەبیتە چ NaNO3 زائیدەن Ag Ag2S Ag2S لەبەرئەوەی S ەکە سالب دووە ئاگەداربە دووەکە دێتە ئێرە مەنووسە AgS مەنووسە AgS2 کەواتە وەکو سەرەتا باسمان کرد دەبی هێمایەکان لەگە بارگەکان لەبەرت بیتن ئەگەر بێین دۆخەکان دیاری بکەین بە پێی ڕێساکان تەبعەن دووەک لێرە دانین هاوکێشەکە لۆی هاوکێشەکە هاوسەنگ بکەین دووەگە لێرە دادەنین دوو NaNO3 دووە چشە لێرە دادەنێین ئەوە هاوکێشەکەمان هاوسەنگ کرد زیاتر ئیشمان بێرەیە بە دۆخەکانە ماموستا وە aqua یە لەبەر ئەوەی aqua یە ئاوە زەڕبەکم لێدا یعنی ئیشم پێ نییە چونکە دەرێ پەتی پەتی ئیشمان بە aqua ی نییە مامۆستا ئەوە S ە solid ئیشمان بەوەیە چونکە گوتمان کە دەرێ پەتی ئەمە solid ەکەی هەڵدەبژێری تەمەشاکە بزانە چ هاوکێشە لەو هاوکێشانەی دایتە تو لە بەرهەم Ag2S ی تێدایە ئەوە دەبیتە پەتی. ئێستا ئی یەکەم Ag2S مان هەیە بەس تەمەشا ئەوانەشی دانایە ئایۆنە نابەشدارەکانیشی دانایە نامەوێت ئەوەم ناوێتن. ئی دووەم تەمەشاکەین Ag2S ی تێدایە ئەها دوو Ag زائیدەن S دەبیتە Ag2S کەواتە مامۆستا ئەوەم دەوێتن ئەو وەڵامەکەیە ئەوە دەبیتە چ دەبیتە ئایۆنە هاوکێشەی پەتی. لقی سی هەر هاوکێشەکەی نووسیتەوە نامەوێت. مامۆستا لقی دیش Ag2S ی تێدایە بزانە ئەوجە ئاگەدار بە بزانە لێرە فێرە چی لێت کردیە Ag بارگەکەی موجەبیەکە لێرە چی دانایە سالبی دانایە بزانە دەرێین تەمەشا بەرهەم بکە Ag2S ەکەی هەڵبژێرە بەس ئاگەدار بە مادە کارکردوەکەش بە شێوەی دروست بنوسە کە دەرێین ئەوە پەتیە Ag2S ئەدی بەرهەمەکەی چیە؟ کارکردوەکەی چیە؟ ماموستا دوو Ag موجەب زائیدەن چ؟ زائیدەن S سالب یەعنی ئێستا گەر بیکەینە پەتی ئەوە لێرە نوسیم Ag2S ئەرێ Ag2S لە چ دروست بووە؟ ماموستا لە S سالب دوو دروست بووە لەگەر چ؟ لەگەر Ag موجەب یەک دوو Ag مان هەیە دوو Ag موجەب یەک یەعنی ئەو هاوکێشە دەبیتە چ؟ دەبیتە پەتی ئاگەدار بە لە لقی B لەگەر لقی D غەڵەت نەکەی. بزانە لێرە فێرە چی لێت کردیە بارگەی وەی موجەبیەکە چی دانایە سالبیە چی لۆت دانایە کەواتە ئایۆنە هاوکێشەی پەتی لە نێوان نیتراتی زیو لەگەر گۆگردیدی سۆدیۆم بووە چ مامۆستا ئەو هاوکێشە Ag2S مادە کات بەرهەم هاتووەکە لە دوو Ag دروست بووە زائیدەن چ زائیدەن S سالب ئەوەش بە نسبەت ئایۆنە هاوکێشەی پەتی کە هەمانە. شێوەکی تر لە شێوەکانی پرسیار، ئەوەش زۆر گرنگە لە امتحانی وزاری زۆر دووبارە بوویتەوە، تەقریبەن هەر شێوەی سەرەیە بەڵام مەفهومی پرسیارەکەی گۆڕیە، کام جووت لەم جووتە گیراوانەی خوارەوە بە تێکەڵکردنیان نیشتوو پەیدا دەکەن؟ ئەو شێوە پرسیارەش زۆر گرنگە ئەگەدار بە لە امتحانی وزاری زۆر دووبارە بوویتەوە، ئەمن ئەوە. پرسیارەکم لۆت نووسی. ئێستا بۆ نموونە یەک یەک کارلێکەکان دەنووسین، بەرهەمەکان دەنووسین. کام جووت لەم جووتە گیراوانەی خوارەوە نیشت و پێک دێنن لە کاتی تێکەڵکردنیان؟ یعنی ئەو دوو مادە کە کارلێک دەکەن چیان دەبیتە solid S یان هەردووکی aqua یان یەک solid ە یان یەک aqua یە یان هەردووکی solid دروست دەبیتن. ئێستا ئی یەکەم ئەگەر وا بە هەر لە جێوە بەرهەمەکەی بنووسین چ دروست دەبیتن؟ مامۆستا دەبیتە KCl، KCl یعنی ئەو دووە لەگەر یەکتر، هەروەها ئەو دووەش لەگەر یەکتر مامۆستا NH4، NH4OH، NH4OH. بزانین ئایا نیشتوو لێرە دروست بووە؟ ئەوە چییە؟ بەپێی ڕێساکان aqua یە، نیشتوو نەبوو. ئەوە چییە؟ بەپێی ڕێساکان aqua یە، نیشتوو نەبوو. کەی تێدایە؟ NH4 ی تێدایە، ناتوێتەوە. کەواتە مامۆستا لقی A نیشتوو دروست نەبوو. دەبی یەک یەک وا لە جێوە بینووسی. ئەگەر شێوگەکان بە غەڵەتیش بنووسی لێرە تا ڕادەک ئیعتیادیە لەبەرئەوەی ئەتوو ئیشت زیاتر بە دۆخەکەیە شێوگەکەت ناوێت. ئێستا بۆ نموونە ئی دووەم وەربگرین دووبارە نزیک و نزیک ماموستا AgCl دوور و دوور ماموستا NH4 NO3 دۆخەکان وەربگرە ئەوە چییە solid ە لۆ solid ە مامۆستا کلۆر Ag لەگەرە کەواتە solid ە کەواتە لە لقی B نیشتوو دروست بوو ئەلێرە ئەوە دەبیتە چ دەبیتە aqua کەواتە وەڵامی ڕاست بووە چ لقی B نیشتوەکەمان چیە نیشتوی AgCl ە ئەوانە دەتوانی وەربگری بە هەمان شێوە ئەلێرە بۆ نمونە چ دروست دەبیتە NaCl ئەلێرە بۆ نمونە K2SO4 چنە aqua ئەوە چیە aqua کەواتە نیشتوو دروست نەبوو لقی C نیە ئەلێرە بۆ نمونە KNO3 دروست دەبیت دووبارە KNO3 چیە aqua یە لەگەر چ FeCl3 FeCl3 چیە aqua یە کلۆری تێدایە کەواتە تەنها لە لقی B نیشتوو دروست بوو یەعنی لێرە هەردووکی aqua دروست بوو واتە هەمووی سەیرکەرە نابەشدارە دەمانگۆ ئەگەر لە بەرهەم دوو aqua لۆ دروست بوو یەعنی پەتیت نییە یەعنی کارلێک ڕوونادا ئاگادار بە گرنگە ئەگەر ئەوها دروست بوو وەکو ئێرە یەعنی هەم پەتیت هەیە هەم سەیرکەرت هەیە ئای نیشتوو چییە پەتی چییە مامۆستا AgCl ە سەیرکەر چییە مامۆستا NH4 لەگەر NO3 ئەلێرە دووبارە هەردووکی سەیرکەرە لێرە دووبارە هەردووکی سەیرکەرە کەواتە ئەو شێوە پرسیارەش گرنگە ئاگادار بە لە ئایۆنە هاوکێشەی پەتی بەو شێوەش پرسیاری لێ هایتەوە شێوەی تر ئەگەر لە پرسیارەکان تەمەشا کەین لە بنەوە پرسیاری ترمان هەیە و پرسیارش پرسیاری وزاریە وا لە امتحانی وزاری هاتیتەوە دەرێ گیراوەی ئاوی ئایۆنەکانی BA موجب دووی تێدایە کام لەم گیراوەی ئەو مادانەی خوارەوەی تێبکرێت تاوەکو نیشتوو دروست بکاتن؟ تەبعەن لەناو دەفرەکی BA موجب دوومان هەیە لەناو گڵازەکی ئایا بێین Na2SO4 بیکەینە ناو دەفرەکە نیشتوو دروست دەبیت؟ یان NH4Cl ی تێ بکەین نیشتوو دروست دەبیت؟ یان KClO3 تێ بکەین نیشتوو دروست دەبیت؟ یان MgNO3 by two تێ بکەین نیشتوو دروست دەبیت؟ یعنی چ؟ یعنی یەک یەک بەجیا کارلێکی لەگە دەنووسین. ئێستا لەبەر ئەوەی موجەبە، لەبەر ئەوەی موجەبە، تەبعەن دێ لەگەر چ کارلێک دەکات؟ لەگەر بەشی سالبی ئاوێتەکە. یەعنی ئەو BA موجەب دووە لێرە دێ لەگەر چ کارلێک دەکات؟ لەگەر SO four ی نەک لەگەر Na. نیتمان دوو کانزا، دوو ئایۆنی موجەب لەگەر یەکتر. ئەلەو نموونەی لەگەر چ کارلێک دەکات؟ لەگەر Cl ەکەی، لەگەر لای ڕاست. ئەلێرە لەگەر چ کارلێک دەکات؟ لەگەر ClO three یەکەی. ئەلێرە لەگەر چ کارلێک دەکات؟ لەگەر NO three یەکەی. کەواتە هەر یەکی بە جیا کارلێکەکەی دەنووسین. سەرەتا ئەگەر BA لەگەر ئێرە کارلێک بکات چ دروست دەبیتن؟ دەبیتە BaNO3 by two. ئایا BaNO3 by two دەنیشێت؟ ئەگەر دەنیشێت هەڵی بژێرە وەڵامی ڕاست دەبیتە لقی دال. نەخێر مامۆستا نانیشێت aqua یە نیشت و دروست نەبوو لێرە لەبەر نیتراتی. کەواتە لەگەروەی نیشت و دروست نەبوو یعنی ئەوە وەڵامەکەمان نییە. بیکەینە ئەو ئاوێتەی دووبارە گۆتمان لەگە ClO three یەکە کارلێک دەکات دەبیتە BaClO3 by two. BaClO3 by two. ئایا BaClO3 by two دەنیشێت یان دەتوێتەوە؟ مامۆستا دەتوێتەوە. لۆ دەتوێتەوە لەبەر چ؟ مامۆستا کلۆراتی تێدایە کلۆرات دەتوێتەوە. ڕێسای دووەم. ئەگەر لەگەر ئەوەی کارلێک بکاتن بزانە هەرجاری کارلێکەکەم بە جیا نووسی دەبیتە BaCl2. BaCl2. ئایا BaCl2 دەنیشیت؟ نەخێر مامۆستا نانیشێت لۆ نانیشێت لەبەرئەوەی کلۆری تێدایە دەتوێتەوە aqua لەبەر چ لەبەر کلۆرەکەی ئەگەر ئاخر شت هەمانە لەگەر ئێرە کارلێک بکات لەگەر SO four ەکەی دەبیتە چ دەبیتە BaSO4 BaSO4 بەڵێ مامۆستا دەنیشیت بە پێی ڕێسای چارەم ئەگەر گۆگردات Ba لەگەر بوو چی لێ دێتن دەنیشیت کەواتە وەڵامی پرسیارەکە دەبیتە چ دەبیتە لقی A. شێوەکی تر پرسیار لە شێوەکان بەو شێوەی هاتیتەوە لە امتحانی وزاری. یان هەندە جا بۆ نمونە ئاوێتەکەی دایتە تو دەرێ بۆ نمونە بە شێوەی ئاوێتە BaNO3 بایت و لەگەر ئەم کام لەمانەی خوارەوە کارلێک دەکاتن یان ئەوها بە شێوەی ئایۆن دەتداتێ وەکو تێبینیەک قوتابی خۆشەویست ئاگەدار بە لەبەر ئەوەی موجەبە لەگەر سالبەکەی کارلێک دەکات ئێستا بۆ نمونە ئەو ئایۆنەمان گۆڕی لە جێ ئەو ئایۆنە ئایۆنێکی سالبمان دانا با برین S مان دانا S سالب دوو ئەو کاتی S سالب دووەکە لێرە دێ لەگە Na کارلێک دەکات دێ لەگە NH4 ی کارلێک دەکات دێ لەگەر K کارلێک دەکات دێ لەگەر Mg کارلێک دەکات وەکو تێبینی وەکو پرسیار لۆت نانوسم بەس ئاگەدار بە ها بۆ نمونە لە امتحانی وزاری ئەو ساڵ گۆڕی دەرێ S سالب دوو لەگەر کام لەمانەی خوارەوە نیشتوو دروست دەکات؟ کام لەمانەی خوارەوە بکرێتە ناو ئاوە گیراوەی S سالب دوو لۆی نیشتوو دروست بکاتن؟ ها وەکوو تێبینی کە دەرێن S سالب دوو دێ ئەوجارە لەگەر Na کالێک دەکا مامۆستا Na two S دێ لەگەر NH4 ی کالێک دەکا مامۆستا NH4 by two S دێ لەگە K یەکەی کالێک دەکات مامۆستا K two S دێ لەگە Mg ەکەی کالێک دەکات بۆ نمونە لێرە نیشتوەکە دروست بوو. کەواتە ئاگادار بە کە ئایۆنەکەت دەداتێ بە پێی ئایۆنەکە دەتوانی کارلێکەکانیان لەگەر بنووسی چانی نیشت و دروست بوو دەتوانی ئەوەی هەڵبژێری بە نسبەت ئەو شێوە پرسیارە. ئاخر شێوە پرسیار لە ئایۆنە هاوکێشەی پەتی کە هەیتمان بەو شێوەش لە امتحانی وزاری هاتەوە دەرێ ئەو نیشتوەی کە لە کارلێکی نێوان نیتراتی مسی دوانی و فۆسفاتی ئەمۆنیۆم دروست دەبێت بریتیە لە چ؟ ئەلێرە ئاگەدار بە بەبێ هاوکێشەکەش دەتوانی بەس بە پێی ڕێسا گشتیەکان دەتوانی وەڵامەکەی دیاری بکەی. ئەو مادەیەمان هەیە نیتراتی مسی دوانی یعنی CuNO3 by 2 فۆسفاتی ئەمۆنیۆم یعنی NH4 by 3 PO4 شێوگەکانیش نەنووسی دەتوانین لێرە وەڵامەکەی دیاری بکەی بەس بە پێی ڕێسا گشتیەکان تەمەشاکە لقی A B C D چیان نیشتوو بوو ئەوی هەڵبژێرە ئەگەر نیشتوو نەبوو یەعنی وەڵامەکە نییە ئێستا لقی A NaNO3 ئایا نیشتووە؟ نەخێر مامۆستا نیشتوو نیوە نیشتوو نییە aqua یە دەتوێتەوە لەبەر سۆدیۆم لەبەر نیتراتەکە کەواتە چی لێ دێ ئەو وەڵامەکە نییە دەتوێتەوە لقی B CuNO3 by 2 ئایا نیشتووە یان aqua یە مامۆستا aqua یە لۆ aqua یە لەبەر چی تێدایە نیتراتی تێدا NO3 تێدایە. لقی C نیشتووە؟ بەڵێ مامۆستا نیشتووە. کو زانیمان نیشتووە؟ چی تێدایە؟ PO4 ی تێدایە PO4 ی تێدایە PO4 چی لێ دێت؟ ڕێسای پێنجەم گۆتمان ئەوانە ئاگادار بە ناتوێتەوە دەنیشیت لە بنی دەفرەکە دەنیشت کەواتە وەڵامەکەی دەبیتە ئەوە بەس دووبارەش ئاگادار بە نەوەک شێوگەکەت بە غەڵەت بداتێ بۆ نمونە لقی D ئەوەی دانێ برێ چ CuPO4 CuPO4 تەبعەن ئەلێرە ئەوەش دەنیشیت ئەوەش دەنیشیتن بەس ئاگەدار بە ئەو شێوگە کە دایتێت و بە غەڵەت دایتێت و نەچی ئەوەی هەڵبژێری شێوگە ڕاستە دروستەکەی Cu3PO4 by 2 بارگەکەی سێ دێتە ئێرە بارگەکەی دووە دێتە ئێرە کەواتە وەڵامەکەمان دەبیتە چ وەڵامەکەمان دەبیتە لقی C. ئەوە بە نسبەت ئایۆنە هاوکێشەی پەتی لەگەر ئایۆنی سەیرکەر کە هەمان بوو کەواتە بە کورتی پەتیمان کو دیاری کرد پەتی مامۆستا لە بەرهەم ئەو مادەی نەتواوەیە solid ەکە دەبیتە چ؟ دەبیتە پەتی. ئەوە لە بنەوە هەندەک پرسیارمان نووسیە وەکو واجب ئەو پرسیارانە دوای بە خۆت تەمەشای بکە دوسێ پرسیارمان نووسیە ئەو پرسیارانە واجبە. بە هیوای سوود وەرگرتن تا وانەیەکی تر خواتان لەگەڵ.